پەیمان نامی خی بێتە بەرچوە میشڵار واژە بێ سەرداکی زاهیرەکە بە دۆرانان و بە وێرانی و بە ئەوە دەست پێ بکە نتیجەکەی شڵ سەرکەوتە شاڵ بۆ ئەوانیش بۆ ئێمەش غەزەوە برادران لەوێ فێرییان کردین ووە تیان گاندین ئانی ئێمە دەچایە ئەز عپل ئیمان ئێمە هەر ئەوە ئەتوانین کە بەبڕێ پاری کەم دایان بکەینوە بەدڵ لەگەڵیانابینڵام زۆر خەڵکی تری دەکەو زۆر بەچ کە موسڵمان و مەلاو بەناو موسڵمان دەرکەوتن کە مەوقفیان بەرامبەر ئەو غەزەیە کە درگای چونە بەهەشتە شڵ کە فرییان کردین فیدایی بۆ خواچیە کە فێرییان کردین ئەوان شەیدایی بەهشتن درگای کانەوەی بەهشتە بۆیان و فێریان کردین کە لە جەیەکیگەرم و نەرماوە بیرکردنەوە لە التماحو تبيك النوال لما منصبو بوست يا ما تشينو أو عن تشين أو أنا براستي كائن يكن وقت شون بلي بو روس كراون كدنيا بناس يعني بلن أي أمة كان الدنيا إيه ودر تشين آخر معقولة ناتانياهو سروتي إسرائيل بجيت ناو کۆنگگرێسی ئەمەدەیکی ئەو کۆنگگرێی کە خۆی بە باوکی دیموکراتی دنیا ئازانێ بە دەنگەی بەرز بڵێ ئێمە شانازەکەین بەکوشتنی ئەو هەموو خەڵکە بە لە نابردنیان بە ماڵێرانانیکردیان بەو هەموو جۆرەچەکەی کە بەکاریان نە ناوە ئێستا لە ڕووی سەربازیەوە هەر حماز براوێ هەر ئەوان زۆراون. ومێ دەکەم ئەما ببێتە دررگایەک بۆکردنەوەی زۆرینەی تێگەشتنی مناڵەکان و نەوە نوەکانی غرب کسا. سوید و لە نەرویژ و لە ئەسکەنااو لە ئەمریکا و لە ئەوروپا ڕۆژانەه ساڵ و١ ساڵ و 16 سا و 15 ساڵ مسلمانە بێت نە گەورەکانی ش بۆ یە غەزە فرمانەکە بە خۆمانە بچینەوە چۆن فدابین بۆخوای تاالە بۆ دیینەکەی خوا بۆ فێری کردین ئەوان چەند جوان مامەڵەیە کرد لەگەڵ دییلەکانی ئەوانەچە چەند شیرین مامەڵاییان کرد لەگەش شڵەکە بە بێتوانێکیان نەکوشت ئەوانەیان کوشت کە لەگەڵیانە شەڕکەست.